سلام علیکم. علیکم سلام. لایک و subscribe لەبیر نەکەن بۆ ئەو پیاوە بەڕێز. خۆشەویستی خۆشەویستی. یا الله یا الله یا الله وی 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 یا الله. ڕۆژم کەرێت. يلا وزعني. سڵاوی خوای گەورەتان لەبێ هاوڕانی خۆشەویستم، هاتمە لاتان بۆ ڤیدیۆیەکی نوێ. ئێمە ئەمڕۆ لە aquapark ی چاڤیلانی پشت بەخوای گەورە بەتەماین بچین ئەو aquapark ەوان بزانین ئایا دەنگوباس لەو aquapark ە چۆنە و دیمەنەکان لەوێ چۆنە و شێوازی مەلەکردن لە aquapark ی چاڤیلان چۆنە. منەوە لەگەڵ ڕێک نییە بەرەو خلیسکێنەکەی ناو aquapark ی چاڤیلان. یا الله. دانا چەندە پارە؟ 10,000. 5,000 من بۆ بە ئاگادارتان، ئاگاتان لێ 5,000 بۆیە. ئاه برا، یعنی بێ بارکەین هاوڕانەوێ باریکەینەوە بارێکین با خەیراوەی خۆمێنم. یاڵا دانا سەرکەوە، 10,000ی تێچووە. خۆشەویستانە بەشێکێتی کە چێتەوە ناو aquapark ەکەی چاڤیلان. ئێمە چینە سەر و تر بۆ سەرکەوە. ئارا شێوازەکەی وایە. وەی براگیان کە بەرزە، لێوە خۆمان لە بینینەوانێ لێوە. ڕێگەیە چۆکە. لێوە ڕێت و لێوە خۆ دەبینیتەوانێ. یاڵا کاکە بڕۆ دۆک پلیت گرین دایزار انطلق. یەکێکە بەرەکەوێ برا. بڕۆ، یەک دوو سێ هۆپلا. ئەو ڕۆژە بوو کە لێ ترسام ئەبێ دەستیشی بێ وگری عەیب نەبێ. وا بپارێزە. دانا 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 ئەگەر دنیا نییە. یا الله اکبر. هذا زۆر سەریع دامە خێزە. یا الله اکبر. یا الله یا الله. يلا يلا بڕۆ. تۆزێکی وا بوو نازانم چی ڕوویاوە. کاوە یوتوب ئاگرین محەممەد، ئاگرین محەممەد. برا بۆ ترسێ دەری بێن ئەگەر ترسێ. هاڕا surprise ێکی زۆر خۆش و بەجدی لەو بەرزێ نەمزانی چی ڕوویە. بچینەوە کە تاسیکەینەوە. بەرەو سەرەوە ئیتەڵە. هاوڕانی خۆشی ئەمە کەیکرد حەواڵیە بازار دەڕاتیەوە، بەس بەڕاستی جەوەکەی زۆر خۆش. بیست بیست. کە گەشتینە ناو ئەدێ ڕووی تێکە ڕوو تێکە، کە گەشتینە ناو مەسبەحەکە و ئەو شوێن ئەگەم لە دنیا نەماوە، نەمەزای شۆ یا ڕۆژە، بەڵام هاتینە خوارەوە. یاڵا. يلا بۆ ئەم باشە پرتەقاڵ. ڕۆژم کەرێت. یاڵا کاکە بەرەو کوێ؟ بەرەو خلیسکێنەکە. بڕۆ بڕۆ کاکە بڕۆ. مناڕوا بۆ کوێ؟ یا الله. بەشۆ یاڵا سیاقەتی خۆ ئەوە چییە؟ پێچی کردەوە یا خۆ چێ پێچی کردەوە. یا الله یا الله. تەخلا تەخلا سیروان لێم نێ لێتیم. یاڵا چی بەرەو خلیسکێنەکەی کەمچان. هاڕیان لێرەوە ڕێگەڕین لەسەرەوە جای تری نەخۆرەوە دۆکلی بەرە تەقلە لێیان. ئەوە زانی بەچی ها ڕێک ئاوا پڕیشە. یا الله یا الله. ها بەرە کوێ؟ بەرەو لا. ها. آه ما شاء الله. زۆرمان هەیە ئەمڕۆ. طفت باشتر نەڕۆ. گیرایەوە بۆ هاوڕێیان نیشمان سەرکەین و دووبارە گەمی دووەم دەست پێکەین کارەبا بڕا ئێرە کوردستانە بۆیە هەموو شتێکی لێ چاوەڕێ کرێت بۆ سەری و نەگبەتیە لەم وڵاتە تەنانەت لە پڕۆژە گەشتیارەکانیشە کارەبا بڕێن ئەمەیە کوردستان کانیە لە پڕۆژەی گەشتیاریشە کارەبا ببڕێت و خەڵک چاوەڕێەوە کە تا کارەبایەتەوە بەخێر بێن بە کوردستان. ئەو کارەبا هەڵکە کارەبا ها گیری خواردن ها چۆ بێتاڵی پێوانی لە بێ کارەبایەوە دابەوە. وەرن وەرە تعال وەرە. مۆلیدە هەڵکە مۆلیدە. ئەمە حاڵی ئێمە هاوڕێم بێ کارەبایی هەموو شتێ بە ئینسان دەکات کارەباش نەبێت و تۆ لە پرۆژەی گەشتیاری شابێت خۆ حاڵە خەڵکی تێ. کارەباتەوە ها ئەرە وەڵا ئێستا کارەباتەوە ها کارەباتەوە کارەبا عالەمە چاڕێی کارەبا. دەی وەرەوە. يلا جەمە خۆی کەمی کەسێ مە ڕەقەبینەوە زانی یا بۆ. دەی تاوە. Exciting feel. An exciting. وەرە خۆ حازر کرد. ئەتۆ ڕەقەبینەوە. یا خۆی ڕاتەکێت. کارێمە چی بە باڵە دیدەکە هاوڕێن بەهۆی بێکارەباییەوانێ ئێرەمان چۆڵ کرد و ئەڕۆین بۆ کوێ بەرەو شوێنی پرتەقاڵیەکە ئێرە کوردستان هەموو شتێکی تیا ڕوو ئەیا. کە لە تۆ لە کوردستانە چی کابرا تێ ڕۆم ئێستا کارەباکەی بۆڵەکەم. ئەقڵە يلا يلا دانا يلا يلا 10,000 يلا. تغلب. يلا. اه ما شاء الله اليوم يا اخو ما فرينا خوارة يا الله يا الله واي واي. آه. آه. ئەمە کێ گاتە ئاوەکە یا ڕەب یا ئەوە؟ چییە زاری ئێستا لەسەرەوە چی ڕوئەیە؟ طبعا چی ڕوئەیە؟ کێ زانێ ئێستا لەسەرەوە چی ڕوئەیە؟ وای وای ئەم هەموو ڕێگەیە بڕیت و ڕێک بەناو ئاوەکە. جا کوڕی خۆی ئەوێ ئەم وەزعانە هاوڕێیانی خۆشەویست. ئاه ماشەڵڵا کە بەریزە کوڕی خۆی ئەوێ لێوە هەبڕاتە ناو ئەو دەکتانە خۆ فراتە خوارەوە. وای وای. یا الله. چی بوو؟ بەخێر بێن بۆ ئەکوا پارکەکەی چاڤیلان. يلا يلا تقلع يلا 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 هوبلا. تەخلە بەس خێرا خێرا درەنگە شەعنی دیانەوە. يلا تقلع بس تقلع بس يوبلا يوزع. دیار خۆم نەبێ یەک مەلا نازانم بازانیم لێ یەک دەخەوە خلیکم. سلام علیکم. علیکم سلام. لایک و subscribe لەبیر نەکەن بۆ ئەو پیاوە بەڕێز. خۆشەویستی چاومانی. يلا ده تعال باش يلا. غطاس غطاس ما شاء الله. ها ها يجيب الريس. طبعا ئیتر ڤیدیۆکە وەسەر بەس هەموو شتەکان دووبارەیە بەس بەڕاستی چێژی تایبەتی خۆیە. بڕۆ لەگەڵ کاک دانا جانە 5000 دەوێکی خۆشمان بەسەر بێت. بەڵام من کامێرەکە دانێم تا کاتەی هەوڵمەین دیمەنی تر لە خوارە بۆتان تۆمار بکەم. ئەگەر دیمەنیشمان تۆمار نەکرد ئەمە کۆتای ڤیدیۆکە بوو. هیوادارم بەدڵتان بووبێ. تا بڵۆکی تر سپاسی خوامان ماڵاوە. بەڵێ هاوڕانی خۆشەویست، ئەمەش کۆتایی ڤیدیۆکەمان بوو. ئێمە لە ئەکواپارکەکەی چاڤیلان بووین. ئەمەش مامەدانای خۆشەویست ساردە. هیوادارم توانیم بێتم دیمەنێکی جوان بۆی خۆشەویست بواسێتوانێ. طبعا لێ داوای لێبوردنم هەیە، عەزێرەتم هەیە لەوەی بەم جلوبەرگەوە هەنێ عەنێ جلوبەرگم لەبەرا نییە لەم ڤیدیۆ دەرەکەوم، بەڵام بە شوێنی مناڵانەکەمان تاقی. ئەرە وەڵا هەموو شوێنێکمان تاقی کردووە. هیوادارم توانی بێتم دیمەنێکی جوان بۆی خۆشەویست بواسێتوانێ. بەڵام بەڕاستی ئەگەر هاتم بۆ ئێرە لە کاژمێر یەکا بێن بۆ ئێرە چێژی زیاتر هەیە بۆی تووشی سەرما نەبن. حالیە نییە. ئۆی خەریکە ڕقەبینەوانێ. تا گەشتێکی تر و بڵاکێکی تر سپاردەی خوا بن ماڵاوە.